ئاگادار. باسی قەدەرمان کرد و ڕوکنەکە. دوای ئەوە فەرمووی اخبرنی عن الاحسان. پێشینە ئێوە نیە؟ ئیحسان چییە؟ ئیحسان مەرتەبەی بەرزی دینداریە، ئیمانداریە، ئیتقان الشیء و ئیتمامه، واتە کە شتێک بە ئیتقان و بە تەواوەتی بە وردەکاری و بە تەواوەتی بکرێت ئەوە ئیحسانە. کە پەروەردگار دەفەرمێ الذی احسن كل شیء خلقه، پەروەردگار لەسەر جوانترین شێوە بە ئیتقان و بە وردەکاریەکانەوە هەموو ئینسانەکانی دروست کرد. هەموو شتێکی بەو شێوەیە دروست کردووە. وە ئیحسان لە عەمەل و لە کردەوەدا واتە بە چاکی و بەو پەڕی جوانی ئینسانی موسڵمان کردەوەکانی جێبەجێ بکات. وە پەروەردگار لە قورئان دەفەرموێ، وأحسنوا إن الله يحب المحسنين، چاکەکار بن، ئیحسانتان هەبێت، خوای پەروەردگار ئەو کەسانەی خۆشدەوێت کە لە کردەوەکانیاندا ئیتقانیان هەیە، بە وردەکاری دەیکەن و لەو پەڕی سەر سوننەت دەیکەن و بە ئیخڵاسەوە دەیکەن و هیچ بیدعەیەکی تێدا نییە و کردەوەکانیان موافقی سوننەتی پێغەمبەری خوایە عەلەیهی سەڵات وەسەلام. و ئەو ئایەتەی کە پەروەردگار دەفەرموێ بەلا من ئەسلەمە وجهه لله وهو محسن، هەر کەسێک تەسلیم بە پەروەردگار بێ ئەو کەسە موحسینە. و باسی ئیخلاص پێغەمبەر دەفەرمێ علیه الصلاة والسلام من عمل عملا ليس عليه امرنا فهو رد، هەر کەسێک کردەوەی کات ئەمری ئێمەی لەسەر نەبێت، واتە لەسەر سوننەت نەبێت، ڕەت دەکرێتەوە کردەوەکەی. و ایاکم و محدثات الامور، بەو شێوەیە ئیحسان واتە دوور لە بیدعە و ئیخلاصی تێدا هەبێ بۆ خوای پەروەردگار، لەسەر سوننەتی پێغەمبەر و موافقی سوننەتی پێغەمبەری خوا بێت علیه الصلاة والسلام. إذ قال له رب أسلم أسلم وجهه بالإخلاص والتوحید وهو محسن، هەر کەسێک تەسلیم بە پەروەردگار بێت بە نیەتێکی پاک و بە تەوحیدەوە ئەو کەسە موحسینە، واتە شوێن سوننەت دەکەوێت، ئیحسان. و دەرەجەی ئیحسان وتمان پلەی باڵای ئیمانداریە، ئیسلام، ئیمان، ئیحسان. و کاتێک کە باسی وەسفی ئیحسان دەکات، ئیحسان چۆنە؟ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بەو شێوەیە دەفەرمێ ان تعبد اللە کانک تراه، بە جۆرێک خواپەرستی بکە، مەعلومە کە ئێمە خوای پەروەردگار نابینین، بەڵام بە جۆرێک خواپەرستی بکەن کانک تراه، وەکو ئەوەی کە تۆ خوا دەبینی، فان لم تکن تراه فانه یراک، خۆ کە تۆ نایبینی لە دونیادا، ئێمە خوای پەروەردگار حەواسی چاومان ئەو قوەتەی پێ نەداوین تەحەمولی بینینی خوای گەورە بکەین لە دونیا، حجابه النور، خوای پەروەردگار حیجابێکی لەسەر خۆی داناوە نورە، ئەگەر تەنها دەرکەوتنی ئەو حیجابە بەشێک بێت کێو خۆی ڕاناگرێت، ئینسان تەحەمولی بینینی پەروەردگار ناکات. بەڵام ئەگەر ئێمە خۆ خوا نابینین پەروەردگار ئێمە دەبینێت، فإن لم تکن تراه فإنه یراک، ئەوە خوا تۆ دەبینێت، کەواتە فەرمووی بە جۆرێک خوا پەرستی بکە وەکو ئەوەی وایە تۆ بەردەوام خوای گەورە ببینی بەبەر چاوتەوەیە ئەو کردەوەی دەکەی خوا دەتبینێت. ئێمە نایبینین پەروەردگار بەڵام بەردەوام هەست بەو ڕەقابەی خوای پەروەردگار بکەین ئەوە دەرەجەی ئیحسانە کە تۆ وابزانی بەردەوام بەردەوام خوای پەروەردگار تۆ دەبینێ و لەبەرچاوی ئەو ون نابی. و ئەو پرسیارەی موسا عەلەیهی سەڵات وسەلام دەربارەی بینینی پەروەردگار کە خوای گەورە لە قورئان باسی دەکا دەفەرمێ قال رب ارنی انظر الیک، پەروەردگارم دەمەوێ بتبینم. پەروەردگار فەرمووی لن ترانی، تۆ ناتوانی من ببینی لە دونیا، لن ترانی، ئەی موسا تۆ من نابینی لە دونیا، یعنی فی الدنیا، لا یستطیع رؤیة اللە فی هذه الدنیا، ئینسان ناتوانێت پەروەردگاری ببینێت لەو دونیایە و هیچ کەسێک نەیبینیوە و ناشیبینێت، حجابه النور. فلا أحد يرى الله في هذه الدنيا وإنما دلت الأدلة في الكتاب والسنة على أن المؤمن يكرمهم الله يوم القیامة فکما أنهم عبدوه في هذه الدنيا من غير رؤية له وإنما آمنوا به فإن الله يقر عيونهم بأن يتجلى لهم يرونه عیانا بأبصارهم. لە دونیا خوای پەروەردگار ڕێگەی نەداوە کەس پەروەردگار نابینێت. کاتێک کە وەڵامی موسای دایەوە، سەڵات و سەلامی خوای لەسەر بێت، فەرمووی لن ترانی ولکن انظر الی الجبل فان استقر مکانه فسوف ترانی. ئەی موسا تۆ من نابینی، بەڵام سەیری ئەو کێوە کە. ئەگەر ئەو کێوە توانی لە جێی خۆی بمێنێتەوە، بەس بتوانێت بمێنێتەوە، تۆ من دەبینیت. دەفەرموێت فلما تجلی ربه للجبل جعله دکا. کاتێک بە تەنها پەروەردگار تجلی ربه یەعنی وەکو دەڵێی لایەکی لێ دەرخست نورەکەی خۆی پەروەردگاری بینی کە حیجابەکەیەتی ئەو کێوە ورد بوو ورد و خاش بوو فخر موسی صعقا موسی علیە الصلوة والسلام هەر لە هۆش خۆی چوو تەحەمولی بینینی مەشهەدەکەشی نەکرد فلما افاق قال انی تبت الیک کاتێک بەهۆش خۆی هاتەوە تۆبە بێ خوایە پەروەردگار داوایەکی زۆر قورسم کرد من تەحەمولی ئەوە ناکەم بتبینم بەڵام دەفەرموێ مادام لە دونیادا تۆ عەبدایەتیت بۆ پەروەردگارێک کردووە کە نایبینی بەڵام هەست بە شوێنەوار و ئاسەوار و بە کیتابەکە لەبەر دەستتدایە کەلامی پەروەردگار رب العالمینە نوێژی بۆ دەکەیت و لە دروستکراوەکانی لە ئاسەوار و شوێنە شوێن دەستکردەکانی خوای گەورە ئیمانت بەوە دامەزراوە کە خوایەک هەیە ئەو بونەوەرە بەڕێ دەبا خالقی ئێمەیە عەبدایەتی بۆ دەکەین سوجدەی بۆ دەبەین لە دونیادا مادام تۆ پەروەردگارەکەت نابینی عیبادەتی بۆ دەکەی کاتێک قیامەت دێت پەروەردگار پاداشتی ئەوەت دەداتەوە کە من خشی الرحمن بالغیب لە خوای گەورە بترسێت بە غەیب بەردەوام وابزانێت پەروەردگار دەیبینێت. خوای گەورە ئەو ڕێزە دەدا بە ئیمانداران، موسڵمان لە قیامەتدا بە چاوی سەری پەروەردگاری دەبینن، ئیماندار لە ناو بەهەشتدا بە چاوی سەریان پەروەردگار دەبینن، خوای پەروەردگار ئەو حیجابە لەسەر خۆی لادەبات، ویرونه عیانا بابصارهم سبحانه وتعالی، ئیماندار، بەڵام کافر هەر نایبینێت، خوای گەورە موحاسەبەشی دەکات هەر نایبینێت، پەروەردگار نابینێت بەڵکو حیجابەکەی لەسەرە. پەروەردگار دەفەرمێ کلا انهم عن ربهم یومئذ لمحجوبون کافرەکان ناتوانن پەروەردگار ببینن فان لم تکن تراه فانه یراک پەروەردگار تۆ دەبینێت ئاگای لە وردەکاریەکانی ژیانتە ئاگای لە ئەسرارەکانتە شتێکت بە نهێنی لە دڵی خۆتدا شاردۆتەوە نیەتێکی خراپت هەیە بەرامبەر موسڵمانێک بەرامبەر بە کەسێک خوای گەورە دەیزانێت یعلم خائنە الاعین وما تخفی الصدور پەروەردگار ئاگاداری لەو چاوەیە کە بە خیانەت دەسوڕێت، خیانەت دەکات، وە ئەوەی کە لەناو دڵدا شارراوەتەوە پەروەردگار پێی ئاگایە. وردەکارەکانی ژیانی ئێمە دەزانێت، ئەوەی کە لەناو دڵماندایە ئێستا نەمانوتووە. ئەی باشە ئەو کردەوەی کە تۆ دەیکەیت لە نهێنی و لە پەنهانی نازانی خوا دەیزانێت؟ بەلا ان ربه کان به بصیرا بەڵکو پەروەردگار دەیبینێت. علیم خبیر ئەو هەموو وەسفانەی پەروەردگار کە لە قورئاندا باس دەکات علیم و بە ئاگایە و ئاگادارە خبیرە و ئاگادارە پەروەردگار فانه یراک کەواتە ئینسان بە دڵ بزانێت کە خوای گەورە ئێستا تۆ دەبینێت لە خوا ون نابی هەرچەند تاریک بێت هەرچەند ژوور دەرگا داخەی سەربانت خەپا بێت و هیچ شوێنێک نەبێت کەلێنێک نەهێڵیەوە فانه یراک پەروەردگار تۆ دەبینێت لە قوڵایی بەحردا لە تاریکایی شەودا لە بن بەردێک لە قوڵایی بەحردا ئەگەر کرمێک هەبێ ڕسقەکەی لەسەر خوایە خوای گەورە ئیهمالی ناکات بە حاڵی ئەو ئاگادارە ڕسقەکەی بەردەوام دەبێت بۆ بچێت ئەی عەبد تۆ لەسەر ئەو دونیایە دێی دەچیت خوای گەورە بە تۆ بە ئاگا نیە؟ عەجایب خەڵکێک کە دەست دەداتە حەرام و خیانەتکردن و قۆڵبڕین بۆ ڕزق و پارە لە کاتێکدا خوای گەورە ڕزقەکەی تۆش و ئەو کرمەی کە لە بن بەحرێکە و لە قوڵایی بەحرە ڕزقەکەت دانراوە وەڵاهی لەو ڕۆژەیەوە کە خوای گەورە تۆی خەڵق کردووە ڕزقەکەشی بۆ دیاری کردووی پێویست ناکات دەست بەری بۆ حەرام بەس خۆڕاگر بە سەبر بگرە ئیلا لە ڕێگای حەڵاڵەوە بۆت دێت خۆ ئەو ڕزقەی کە خوا بۆ تۆی داناوە ئەگەر پەلە نەکەی بە حەرام دەستی خەی وەڵاهی بە حەڵاڵی هەر بۆت دێت بەڵام ئینسان پەلە دەکات و سەبر ناگرێت سەبری نییە بۆیە دەیەوێت بۆ خۆی بچێت بۆ شتەکان بەڵام پێی ناگات ئەوە خاڵێکی کە بوو. خاڵێکی کە کە جبریل علیە سەڵات وسلام پرسیاری کرد لە پێغەمبەری خوا علیە سەڵات وسلام فەرمووی اخبرنی عن الساعە دەی هەواڵم پێ بدە بەرامبەر بە هاتنی قیامەت قیامەت کەی دێت ئەی محمد علیە سەڵات وسلام قیامەت کەی دێت؟ پێغەمبەر علیە سڵات وسلام چۆن وەڵامی دایەوە؟ فەرمووی ما المسئول عنها بأعلم من السائل، ئەو کەسەی کە پرسیاری لێ دەکرێت مسئول عنها کە پێغەمبەر علیە سڵات وسلام دەفەرمێت من لە تۆ باشتر نازانم. ما المسئول عنها بأعلم من السائل، پرسیارلێکراو لە پرسیارکار باشتر نازانێت، واتە من لە تۆ چاکتر نازانم ئەی جبریل، یانی ئەگەر جبریل تۆ نەیزانی سەڵات و سەلامی خوات لەسەر بێت، تۆ مەلائیکەتی موقەڕەبی لە پەروەردگارەوە نزیکی، تۆ ڕەسولی ڕەب العالمینی، ئەگەر تۆ نەیزانی من چوزانم. بۆیە فەرمووی هاتنی قیامەت شتێک نییە ئینسان قسەی لەسەر بکات بڵێ فڵان دەقە دێت ئەو کاتە دێت ئەو ساتە دێت یان بیخەنە هەواڵەکانەوە بڵێن دنیا تێکچوون لەو کاتەدا دنیا تێکدەچێت دنیا وای لێ دێت هەر هەمووی قسەی بەلاشە قسەی بێسوود و بێکەڵکە لەبەر ئەوەی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام نەیزانیوە جبریل عەلەیهی سڵاو وسلام نەیزانیوە کە ئەوان نەزانن کێ بزانێت؟ دەڵێ لێکدانەوەی فەلەکیمان بۆ کردووە و وایە و ڕۆژ بەو شێوەیە ئەوەندە دەورانە دەکات و لەوەندە کۆتایی دێ و هێواش دەبێتەوە و ئەو بسووڕانەوەیە سارد دەبێتەوە و ئەو گەرمییە نامێنێت و هەر هەمووی قسەی بەتاڵە. قسەی بەتاڵە. لەبەرئەوەی پەروەردگار دروستی کردووە و خالقیەتی و ئەو کاتی هاتنی قیامەتیشی شاردۆتەوە. یسئلک عن الساعة قل انما علمها عند اللە، پرسیار لێ دەکەن لە هاتنی قیامەت بڵێ عیلمەکەی لەلایەن پەروەردگارەوە شارراوەتەوە، عیلمەکەی لای پەروەردگارە و لای من نییە، وما یدریک لعل الساعة تکون قریبا، تۆ نازانی نزیکی و دووری ئەو کاتە نازانی، یسئلونک عن الساعة ایان مرساها فیما انت من ذکراها. الی ربک منتهاها، کۆتایەکەی بۆ لای پەروەردگارە، یسئلونک عن الساعة ایان مرساها قل انما علمها عند ربی، پێی بڵێ، پێیان بڵێ، عیلمی هاتنی قیامەت عند ربی لای پەروەردگارمە، لا یجلیها، پەروەردگار ئاشکرای نەکردووە، لوقتها الا هو، بۆ هیچ کەسێکی ئاشکرا نەکردووە تەنها بۆ خۆی دەیزانێت، بە هیچ مەلائیکەتێکیشی نەگوتووە پەروەردگار. لا یجلیها لوقتها الا هو، تەنها بۆ خۆی دەیزانێت هیچ کەسێک نایزانێت ثقلت فی السماوات والارض. و ئایەتی کە زۆر لەسەر ئەوە کە هاتنی قیامەت بە سەڕی بە نهێنی ماوەتەوە هیچ کەسێک نایزانێت و پەروەردگار بە جۆرێک شاردوویەتیەوە هەتا وای لێهات خەریک بوو بە تەواوەتی بیشارێتەوە هیچ کەسێک هەر پێی ئاگادار نەبێت. بۆیە فەرمووی ما المسئول عنها بأعلم من السائل، جبریل علیە الصلوة والسلام دەیفەرمووی کەواتە ئەی محمد علیە الصلوة والسلام کە تۆ هاتنی قیامەت نازانی ئەوە منیش نازانم چونکە تۆش پێت فەرموو پرسیارلێکراو و پرسیارکار هیچیان نایزانن چ کاتێک دێت و مەسڵەحەتیش لەوەدا نییە ئینسان بزانێت چ کاتێک دێت. کابرایەک هاتە لای پێغەمبەر علیە الصلوة والسلام گوتی، یا محمد اخبرنی عن الساعە متی الساعە، ئەی محمد علیە الصلوة والسلام کەی قیامەت دێت دەمەوێ بزانم. پێغەمبەر فەرمووی علیە الصلوة والسلام چ کارت بۆیە چ کەی دێت کەی نایەت؟ فەرمووی فما اعددت لها، چت ئامادە کردووە؟ زانایان دەفەرموون هاتنی قیامەتی سوغرا، قیامەتی بچووک، لەگەڵ مردنی هەر کەسێکمانە، کاتێک هەر کەسێک مرد قیامەتی بچووک بەسەر ئەودا هاتووە، لەبەرئەوەی کتابەکەی دەپێچرێتەوە و کۆتایی بە ژیانی دێ و لەو دنیا دەردەکرێ، لەلای تۆ کۆتایی پێ هات. بەشەکەی تۆ، ئەو بەشەی کە تۆ تێیدا ژیای، گەیشتە کۆتایی و دەردەکرێیە دەر. تەشبیه نەبێت، کە کەسێک ها یاری دەکات، دەڵێت game over، بڕۆ دەرێ. ئەو یاریە تەواو بوو، تۆ دۆڕای، تۆ بردەوە، بەس دیارەکە کۆتایی دێت. کۆتایی هات یەک یەک تاوەکو مەرحەلە مەرحەلەکە، ئیلا لای خوای گەورە کۆتاییەکەی. بەڵام یەک یەک هەر هەموومان دەردەکرێین. زۆر جار تەشبیه یانی نموونەکەی بەچی دەشوبهێنین؟ مریشک فرۆشێک، لە بەیانیەوە دوکانێکی هەیە حاشای ئینسانەکە بەس لە بەیانیەوە ناو قەفەزەکانی پڕ کردووە لە مریشک یەک مریشک دەردێنێت دەفرۆشێت مریشکانی کە بێخەبەر و بێ ئاگا خەریکی دان خواردنن یەک یەک دەریان دێنێت کازان لەو لاوە مریشکە سەر دەبڕێ و دەبرێ و دەخورێ و تەواو دەڕوات ئەوان بێ ئاگان کە نازانن ئەوڕۆ لە بەیانیەوە چەند زۆر بوون وردە وردە کەمی کردەوە کەمی کردەوە. هەر خەبەری نیە، هەر ئاگای لە هیچ نیە هەتاو سەرەی ئەویش لە کاتێک ئەویشیان برد کۆتاییش هات. ئینسانەکانیش وایە بەدەستی خۆمان ئینسانەکان دەنێژین، یەک یەک بەڕێیان دەکەین بۆ گۆڕستان، هەمووی وا دەزانن لەوی دوورە، هەموومان وا دەزانین بەس لە ئێمە ڕوونادات، بەڵام فڵان کەس وەڵا پیر بوو، ئەو نەخۆش بوو، ئەویشیان سەیارە لێدێ، ئەو لە سەربان بەر بوو، هەر یەکەو قسەیەکمان بۆی هەیە، کۆتایی دێ، کۆتایی دێ، ئەی ئەتۆ وەڵای تۆ ژیان ئەوەتا جەڵدە لێ دەدا بە نەخۆشی، یان سەیارە لێ دەدات، یا ئەوەتا لە شوێنێکی بەرز بەردەبیەوە ئەجەلەکەی تۆ دێت بەڵام ناوێکی لێ دەنێن بەڵام مهیم ئەوەیە دەردەچی وردە وردە دەرمان دەکەن لەو دونیایە جا خەڵکێک هەیە پەنا بەخوای پەروەردگار بەدەستی بەتاڵ دەڕوات یانی بۆ ئینسان خۆی مەشغوڵ کا بە شتێکەوە کەی قیامەت دێ قیامەت بزانم چۆن دێ ئەو ترسە ناوێت بەڵکو بزانە چۆن دەڕۆی چۆن دەڕۆی چت بۆ ئامادە کردووە کە یەقینت هەیە مردن هەیە یەقینیشت ئاوا هەبێت کە زیندووبوونەوە هەیە و لەناو گۆڕدا جارێکی کە ڕوح دێتەوە ناو ئەو جەستە و لاشەی تۆ بۆ پرسیار لێکردن لەناو گۆڕەکەتدا هیچ گومانێکت نەبێت هیچ گومانێکت نەبێت کە لەو دونیایە دەرکرای بە کفنێکەوە دەڕۆی خەڵکێکی کفنەکەشی پێ نابڕێت دەکەوێتە ناو بەحرێک و کەس لاشەشی نابینێتەوە بەڵام ئەکسەریەت وایە بە کفنێکەوە بەڕێت دەکەن بۆ گۆڕستان. کاتێک کە بەجێت دەهێڵن کەس و کارەکەت دەگەڕێتەوە ماڵ و سامانەکەت دەگەڕێتەوە بە تەنهای خۆت و عەمەل و کردەوەکانی خۆت وەڵاهی ئەو کاتەی کە خەڵک خەریکی شۆردن و کفن کردن و لەلایەک کەس و کارەکەت دەگریا لەسەرت و لەلایەکەوە موسڵمانان مەشغوڵن هێندێک خەریکی کفن کردنی تۆنە بەسەر شانەوە هەڵت دەگرن بۆ گۆڕستانت دەبەن ئەلەو مودەیەدا ڕوحەکەی تۆ بەرز دەبێتەوە ئەگەر ئیماندار بێت ئەوە دەرگاکانی بۆ دەکرێتەوە ناوی دەنوسرێت لە ئەعلا علیین، ئەگەر ئیماندار نەبێت لەوێڕا فڕێ دەدرێتەوە یانی لە ئاسمانی یەکەمەوە دەرگای بۆ ناکرێتەوە لەوێوە فڕێ دەدرێتە دەرەوە بۆ خوارەوە هەر وەکو چۆن بایەک پەڕێک کاغەزێک لەو ئاسمانە بسوڕێنێتەوە ئاوا ئەو ڕوحەی وەکو بە سوکایەتی پێکردن فڕێ دەدرێتەوە زەوی. کاتێک کە ڕۆحەکەی تۆ دێتەوە ناو ئەو گۆڕەی کە بۆی دانراوە، لاشەکەی تۆ لەناو گۆڕ بەجێهێڵراوە بە تەنها، ئەو ڕوحە دێتەوە ناو ئەو لاشە. فیرجع روحه الی جسده، لەبەرئەوەی پەروەردگار دەفەرموێ، منها خلقناهم وفیها نعیدهم ومنها نخرجکم تارة اخری، دەفەرموێ ئەو بەندەکانم، ئەوانەی کە ئیمانداریش بێت، لەو زەویە دروستم کردوون. منها خلقناکم وفیها نعیدکم جارێکە دەگەڕێنەوە بۆ ناو ئەو زەویە ومنها نخرجکم تارة اخرى جارێکە لەو زەویە دێنە دەرەوە کەواتە وەعدی پەروەردگار دەبێت تۆ ئیلا دەچی ژێر ئەو گڵە و لەوێ موحاسەبەت لەگەڵ دەکرێت ڕوحەکەت دێتەوە ناو لاشەت کەواتە چیت بۆ ئامادە کردووە کاتێک کە تۆ دەتەوێت بزانی قیامەت کەی دێت کەس نایزانێت بەخوا هیچ کەسێک نایزانێت. پێغەمبەر نەیزانی علیە سڵات وسلام وەڵاهی هەر کەسێکی کە بێ درۆ دەکا نازانێت بەڵام گرنگ ئەوەی ئینسان چۆن خۆی بۆ ئامادەکات چۆن بەرەو مردن بڕوات و بەرەو ئەو قیامەتە بچووکەی کە بەسەرماندا دێت چۆن بەرەو ڕووی بڕۆین باشە جبریل علیە سڵات وسلام فەرمووی کە تۆ نازانی منیش نازانم ئەی نیشانەی هەیە نیشانەکانم پێ بڵێ فەرمووی اخبرنی عن امارتها دە نیشانەکانی هاتنی قیامەتم پێ بڵێ. ئێستا ئەوەیە دەکرێت باس بکرێت لەبەر ئەوەی کە نیشانەی تێدا هەیە، نیشانە هەیە بۆ هاتنی قیامەت کە ئەشراط الساعەتی دەفەرمێ عولەما دابەشیان کردو بەسەر سێ نیشانە سێ بەش ئەشراط مەضت وانتهت هەندێک هەندێک نیشانە هەیە تێپەڕیوە و ڕۆیشتووە، یەکێک لە نیشانەکان هاتنی محمد علیە سڵات وسلام، هاتنی محمد علیە سڵات وسلام نیشانەیەکی ئاخیری زەمانە و هاتنی چەندین پێغەمبەر کە ئیدیعای پێغەمبەراتی دەکەن هەموویان درۆزنن، ئەوە بەو شێوەیە ئەوانەش هاتوون هێندێکیان ڕۆیشتوون واشراط لم تزل تتجدد وهی الوسطی بەردەوام دووبارە دەبنەوە. کە هەندێک لە نیشانە بچووکەکانن دەبینرێ کە باسی دەکا، یتطاولون فی البنیان و ئەوانە، و اشراط کبری تکون عند قرب قیام الساعە، نیشانە گەورەکان هەن لەگەڵ هاتنی قیامەتا، دەفەرموێ نیشانە گەورەکان هەر کە ڕووی دا یەکەم دانا وەکو بەنکی تەسبیح وایە هەر هەمووی دەکرێتەوە بەدوای یەکدا دێت، یانی تا نیشانە بچووکەکان هێندێکیان هاتووە. هێندێک دەبینرێن هێندێک لە داهاتوو دێت دەکرێت موددەیان زۆرە لە بەیندا بەڵام یەک نیشانەی گەورە بێت هەموو ئەوانی کە بەدوای ئەودا دێن ڕێک بەرەو کۆتایی دونیا دەڕۆین. نیشانەکانی بۆیە نیشانەکانی أخبرني عن أمارتها پەروەردگار دەفەرمێ فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها یعنی هەر ئەوەتا کاتێک کە هاتنی قیامەت چاوەڕێ دەکەن ڕوودانی ڕووداوی قیامەت کاتێک کە بۆیان هات مەرجەکانی دێن نیشانەکانی دێن لە سەرەتاوە نیشانەکان عەلاماتەکان دەبینرێن نیشانە أشراط یعنی علامات نیشانەی هاتنی قیامەت. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقت قيام الساعة لا يعلمه إلا الله. أما العلامات التي تدل على قرب قيام الساعة فهي كثيرة معلومة منها ما هو كبير ومنها ما هو صغير ومنها ما هو متوسط وقد حدث الكثير منها وبقي العلامات الكبائر. زۆربەی زۆری عەلامەتە بچووکەکان و ئەوانە هاتوون تەنها عەلامەت و نیشانە گەورەکان ماون. پەنا بەخوای گەورە ئەگەر ئەوانە ڕوودات بەدوای یەکدا بێت. وقد ألف العلماء مؤلفات كثيرة في ذكر أشراط الساعة. زۆر کتابیان لەسەر دروست کردووە. صفة أشراط الساعة، القناعة فيما تمس الحاجة من أشراط الساعة. و زۆر کتاب لەسەر ئەو نووسراوە لەسەر هاتنی قیامەت نیشانەکانی نیشانە گەورەکانی هاتووە. وقیامی ساعات هاتنی قیامەت بۆ خۆی شارراوە بەڵام ئەو نیشانانە دەکرێت بڵێت ئەوانە سەرەتایەکن بۆ هاتنی قیامەت. قال أخبرني عن أمارتها. دەی کەواتە ئەگەر نیشانەی هەبێت نیشانەکانم پێ بڵێ. فەرمووی پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام کاتێکە پرسیارەکە ئێستا داوای نیشانەی هاتنی قیامەت ئەمارەت و نیشانەکان چییە عەلامەتەکان چییە؟ دوو نیشانە باس دەکات پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام لە فەرموودەی کە زیاتر باس کراوە. فەرمووی أن تلد الأمة ربتها. ئەوە یەکێکیانە أن تلد الأمة ربتها. چەندین تەفسیرێکی هەیە لەوەدا يعني معنى أن تلد الأمة ربتها أي سيدتها. ربتها يعني سيدتها تكون الأم مسودة والبنت سيدة سيدة لها. وای لێ لە هاتنی قیامەت نیشانەیەکیان لە نیشانەکانی قیامەت ئەوەیە کە کچ لە دایک باڵاتر دەبێت بە خاوەنی دایک. کچ دەبێت بە خاوەنی دایک یعنی چۆن؟ هذا من العجائب أن البنت تكون سيدة لأمها. منداڵەکەی کچەکەی دەبێت بە گەورەی دایکی. معنى هذا ذكر معنيين دەفەرمێت دوو معنای لێ باس کراوە لە دوو معنى لێک دراوەتەوە ئەویان. یەکەمیان أن معناه أنه يكثر التسري في آخر الزمان ولا شك أن بنت الأمة تكون حرة تبعا لأبيها. کاتێک کەنیزەک هەبوو کەنیزەک ئافرەتێک کە کەنیزەکە و عەبیدەیە بەندەیە و کۆیلەیە کڕی و فرۆشتنی پێوە دەکرێت پیاوێک کڕیوێتی ئەو ئافرەتە کە پیاوێک کڕیوێتی منداڵێکی لەو ئافرەتە دەبێت. هەر کاتێک منداڵ لەو کۆیلە ببێت لەو کەنیزەکە ببێت منداڵەکەی باوکێتی منداڵەکە حوڕە دایکەکەی کەنیزەکە. ئەو یەکێک لە نیشانەکانی. ئەو ئافرەتە کچێکی دەبێت کچەکەی حوڕە دەبێتە گەورەی دایکی بۆی هەیە دایکیشی بفرۆشێت لەبەر دەبێت بە خاوەنی ئەو. حرة تبعا لأبيها فالبنت حرة والأم أمة. کچەکەی حوڕە و دایکەکەش بۆتە کەنیزە. فتكون البنت سيدة لأمها. ئەو یەکێک نیشانەکانی قیامەت. نمونەی دووەم دەفەرمێ المراد بذلك والله أعلم أنه يكثر العقوق في آخر الزمان. ئەوەیان نزیکترە لە ئێمە. دەفەرمێت لە ئاخری زەمان عقوق و پێشێلکردنی مافی دایک لە ئاخری زەمان زۆر دەبێت. کچ دەبێت وەکو چۆن دەڵێ شاژنێک دایک دەبێت خزمەتی بکات دەبێت بەردەستی بکات بەس ئەوەندە دڵی کچەکەی ڕازی بکات. حتى كأن البنت تكون سيدة لأمها. وای لێ ئەو کچە دەبێت خاوەنی ئەو دایکە هەموو شتێک دێ بە قسەی ئەو کچەکە بأن تتكبر عليها وتعقها وتعصيها. سەرپێچی فەرمانی دەکات دەنگی بەرز دەکاتەوە ئەمری بەسەردا دەکات لە خەوا هەڵنەساوە چاوی خەواوە خواردن با حازر بێتەوە بۆ هەڵدەستم ئاوێکم بۆ بێنە جلەکانیشم باوەکو کرابن تا هەڵدەستم. گەورە وەکو خاوەنێک ئەمر بەسەر عەبدەکەیدا دەکات ئاوا دایک دەبێتە خزمەتکاری کچەکەی. ئەوە لە یەکێک لە نیشانەکانی قیامەتە بەنام بە خوای پەروەردگار کە ئەگەر وای لێبێت ئەوەندە عقوق زیاد کات ئەوەندە بێڕێزی بەرامبەر بە دایک بکرێت کە ببێت بە بەندە لەبەر دەستی ئەو. دە ئەو منداڵەی خۆی کە کچەکەیەتی بەڵام ببێت بە خزمەتکاری لەبەر دەستی. ئەوە یەکێکیان. دووەمیان فەرمووی نیشانەی دووەمیتان با پێ بڵێم أن ترى الحفاة العراة العالة وعاء الشاء رعاء الشاء الحفاة العراة العالة دەبینی کەسێ پێپەتیە ليس له نعال نعل لە پێ نییە ئەوەی کە لە بادیە و لە بەر حەیوان بووە لە دەشتە و لە سەحرایە کە لە ناو عەرەبدا هەروا بووە کە لە ناو ئەو سەحرایە دەڕوات پێیان پەتی بووە هذه صفات البادية حفاة أقدامهم حفاة أقدامهم عراة أجسامهم جلوبەرگەکەشیان بەو شێوەیە نیە جلوبەرگ اهتمام بە جلوبەرگیش نادەن وەکو جلوبەرگیان لەبەر نەبێ وایە أنهم يلبسون ثيابا تكون متواضعة أو ثيابا لا تستر جميع أبدانهم بسبب الفقر بەهۆی فەقیریەوە جلوبەرگێکی خراپ یان زۆر هەموو لاشەی داناپۆشێ لایەکی داپۆشێ لایەکی کراوەیە أو عدم العناية بالملابس یان هەر لە سەحرای بۆ خۆی جلوبەرگی جوانی بۆ چیە هەر ئیهمالی کردووە كما هو ظاهر على الأعراب لە ئەعرابدا ئەو دەبینێت لە دەشتەچیەکاندا ليس معناه التعري لكن معناه أنهم لا يلبسون ثيابا جميلة یعنی هەر نەڵێ ڕووت و بەڵام جلوبەرگی جوان لەبەر ناکات وثيابا فاخرة إنما يلبسون ثيابا متبذلة أو ثيابا قصيرة أو على غير الثياب المعروفة التي تجمل الإنسان. پیاوانێک کە ئەوە جل و پۆشاکیان بێت نە نەعلی لە پێیە و نە جل و پۆشاکێکی باش و جوانی لە پێیە وەکو ئەو خەڵکەی دیکە، یانی شتێکی زۆر مهمی پێ نیە وەکو خەڵکە. رعاء الشاء هذا عملهم یانی کردەوەکان ئیشیان هەر ئەوەیە خەڵکی خەریکی شوانی و مەڕداری و ئەوانە. رعاء يرعون الشاء شاة والإبل حيوان مەڕ دەلەوەڕێن لە دەشتی. وهذه طبيعة البادية يعيشون على تربية المواشي هذه تجارتهم معاملە و ئیشیان ئەوەیە کە لە سەحرا بژیان هەر حەیوانات و مەڕ و ماڵات بەخێو دەکات و مەعیشەتیان لەسەر ئەوەیە. وفي آخر الزمان يتحضرون ويسكنون الحاضرة ويبنون لە ئاخری زەمان ئەوانە لە دەشت نامێنەوە وەک خەڵکی کە دێن لە ناو شار خانوو دەکەن. ئەو کاتە ئەمەی غەریب بوو لە ناوێندا کە پێغەمبەر وای فەرمووە علیە الصلوة والسلام غەریب بوو کە شتی وا دوورە کابرا کە خەریکی حەیوان و مەڕ و ماڵ بەخێوکردن بێ لە سەحرایەک و لەو دەشتە خانووی بۆ چییە؟ هەموو دەبێ هەر بەدوای حەیوانەکانیەوەیە خێمەیەکی هەڵداوە دەڕوا ئەوڕۆ لێرە بەیانی دەبێ لەبەر حەیوانەکەی گژوگیای دەرنامێنێ دەچێ بۆ ئەوسەر دەچێ بۆ ئەوسەر. یانی ئەوە هەر وا بوو تەبیعەت وا بوو. ئێستاش یانی شوانکاری ئێمەش گەرمیان و کوێستان دەکات خانووی ناوێ دەڕوات خێمەیەک هەڵدا دەڕوا لە شوێنێکی یانی ئاو بە دوای لەوەڕی حەیوانەکەیەوەی. بەڵام دەفەرمێ لە ئاخیری زەمان وایان لێ دێ بینا و قەسرەکانی ئەوان سەر خەڵکی لێکەوێت. يتطاولون في البنيان العالە العراة العالە یەعنی خواردنەکەشیان ئەوەیە کە وەکو خەڵکی کە نییە ما يأكلون من الفقير والسكن والسكن یعنی وما أشبه ذلك أي عادة الفقراء یەعنی فەقیر و دەستکورتێکت نەوەک خەڵکی دیکە ماڵ و خانوویان هەیە نەوەک جل و پۆشاکیان وەکو ئەوانە حەتا خواردنەکەشیان وەکو ئەوان نییە لە ئاخیری زەمان وایان لێ دێت ئا ئەوانە وایان لێ دێت يتطاولون في البنيان مسابقەی خانوو دەکەن کامیان خانووەکەی بەرز يتباهون في المباني ئەوە قەولەکەی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام وای لێ هاتووە ئێستا مسابقە دەکەن لەگەڵ خەڵکی کە لەناو شار بووە ئێستا ئەوان مسابقەن كل واحد يريد أن يكون أحسن من الآخر بنيانه بنايته ومظهرها وارتفاعها فهذا من علامات ومعجزات الرسول عليه الصلاة والسلام بەڵێ ئەوەیە کە لە موعجیزەکان کە نەک بۆ خەڵکی گەل بێ خانووکار مسابقە دەکەن لەگەڵ چونکە ئەوەی کە حەیوانات و مەڕوماڵاتی هەبێ لەو سەردەمەدا زمانێک بوو یانی پارەی زیاتر لە لای ئەوان بوو بۆیە دەهاتە شارەوە مسابقەی خانوو بینایان دەکرد لەگەڵ یەکتر يتطاولون في البنيان یانی دەوڵەمەند دەبن بیناکانیان زۆر بەرز دەبێتەوە و مسابقەی لەسەر دەکەن و لە هەموو ڕوویەکەوە یانی فەقیر نامێنن دەوڵەمەند دەبن گۆڕانکاریان بەسەردا دێت بەو شێوەیە. حيث أخبر عن شيء وقع كما أخبر عليه الصلاة والسلام هەر هەموو ئەوانە ڕووی داوە. کە دەفەرمێ أن ترى الأمة ئافرەتێکە ئافرەتێکە منداڵەکەی ئەمر بەسەر دایکیدا دەکات، دەبێتە گەورەی ئەو، أن تلد الأمة ربتها دەبێتە خزمەتکاری کچەکەی، وأن ترى الحفاة العراة العالة يتطاولون في البنيان ئەوانەی کە خەڵک حسابی بۆ نەدەکردن ئێستا ئەوانە مسابەقەی خانوو دەکەن. زەمانێک وابوو خەڵکێک هەبوو هەر هیچی نەبوو، ئێستا پێش خەڵک کەوتۆتەوە بینای بەرز بەرز مسابەقە کردن لە خانوو بەرز کردنەوە يتطاولون حەتا لە شەرعدا بینای بەرز یانی خۆ حەرام نیە بەڵام نابێت جیرانەکەت ئەزیەت بەی بیناکەت سەرخەی بەسەر ئەودا. بۆیە یانی مراعاتی یەکتر کردن پێویستە بەڵام دەفەرمێ ثم انطلق ئەو کەسێک کە پرسیاری کرد هەستا و ڕۆیشت لە هێندێکیان لەسەر تا فەرمووی صدقت بەڵام لە هێندێکیان نەیفەرموو صدقت یانی پێویست ناکات دووبارەی کاتەوە تەواو یانی ثم انطلق فلبثت مليا منیش ماوەیەک بەبێ دەنگی مامەوە. بقيت مليا أي مدة طويلة كما في قوله تعالى واهجرني مليا مدة طويلة. دەفەرمێت عومەری کوڕی خەتاب ڕەزای خوای گەورەی لێ دەفەرمێت منیش مامەوە مودەیەک ماوەیەکی زۆر ئاوا دانیشتم مامەوە زۆر پێم سەیر بوو. دواتر پێغەمبەر ثم قال يا عمر والقائل النبي صلى الله عليه وسلم أتدري من السائل؟ قلت الله ورسوله أعلم. یان فەرمووی أتدرون من السائل؟ قالوا الله ورسوله أعلم. هەردووکی هاتووە. کە خیتابەکە لەگەڵ عومەری بووبێت ڕەزای خوای گەورە عومەر ڕەزای خوای گەورە لێ بێت دەزانی ئەوە کێ بوو یان لەگەڵ هەموو ئەوانە کە دانیشتبوون فەرمووی أتدرون من السائل زانیتان ئەو پرسیارکارە کێ بوو هات لێرە دانیشت ئەو پرسیارانەی کرد نە نەتان ناسی وتمان خوا و پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دەزانێت دەیناسێت الله ورسوله أعلم. قال إنه جبريل أتاكم يعلمكم دينكم. يعلمكم دينكم. جبریل سەڵات و سەلامی خوای لەسەر بێت هات هات بۆچی هات؟ هات بۆ ئەوەی فێری دینەکەتان بکات. بۆ خۆی ئەو شتانەی دەزانی کە پرسیاری کرد، بەڵام هات بۆ ئەوەی ئێوە پرسیار ئەو پرسیارانتان کە لەلا دروست دەبێت پەروەردگار ویستی ئێوە فێر بن. جبریل نارد بە علیه الصلاة والسلام فإنه جبريل إشارة إلى شيء معلوم بذهن أي هذا جبريل أتاكم يعلمكم دینکم هات دینەکەتان فێر بکات بۆ ئەوەی کە ئێوە ئەو شێوازی پرسیار و جوابە چاتر لە زیهن و لە مێشکدا جێگیر دەبێت. یانی ئەگەر جبریل علیە الصلوة والسلام هاتبایە فەرمووبای دەزانن منیش با پێتان بڵێم ئیسلام چیە و ئیمان چیە ئەوانە تەرکیزی سەحابە ئەوەندە لەسەر ئەوانە دەبوو وەکو چۆن لە شێوەی کەسێک هاتووە پرسیار دەکات دەیەوێت فێر بێت بزانێت ئەو خەڵکە زیاتر ئیهتیمام بە پرسیارەکە دەن، بۆیە شێوازێک لە شێوازەکانی دیراسەت و دەرس کرد خوێندن و فێربوون پرسیار و جوابە، باشترین شێوەیە کە بە شێوەی پرسیار و جواب جبریل علیە الصلوة والسلام دەستی پێکرد و کۆتایەکەی پێغەمبەر علیە الصلوة والسلام کاتێک کە هەستا ڕۆیشت ئەوجا فەرمووی ئەوە جبریل بوو بۆ ئەوەی ئەو کاتە لە سەرەتاوە مێشکیان لە لای پرسیارەکان و زهنیان لە لای پرسیارەکان نەدەبوو ئەگەر سەرەتا بیفەرمووبایان سەحابە لە سەیری کەن ئەوە جبریلە هاتووە ئەو کاتە فکریان هەر لەسەر تەماشاکەر و پێڕامان لە جبریل دەبوو بەڵام تەواو پرسیارەکان کرد لەسەر شێوەی کەسێک کە کەس نایناسێ غەریبە دوای ئەوە کە ڕۆیشتە دەر فەرمووی ئەوەی ئێستا بینیتان ڕۆیشتە دەر ئەوە جبریل بوو سەڵات و سەلامی خوای لەسەر بێت. خوای پەروەردگار عاقیبەتمان خێر کا شارەزامان کا لە دینەکەی خۆی هیدایەتمان بدا زیاتر دەستگرتومان کا بە دینەکەی خۆیەوە وە ئەو سوودانەی کە لەو فەرموودانە خوای پەروەردگار بەهرەمەندمان کا و سوودمەندمان کات کە سوودی لێ ببینین و عاقیبەتی هەموو لایەکمان خێر کات والحمد لله رب العالمین.